شیروان بە ڕەحمەت بێ تاوان کەسایەتی کە ئەنگ نەوشیروان بە بەرنامەیەک و بە ساڵێک و بە دوو ساڵ بەڕاستی ناکرێەوە من خۆم لەو ئاستەیە نابینم کە باسی کەسایەتی کاک نەوشیروان بکەم. کاک نەوشیروان بەڕاستی خەمخۆری هەموو خەڵق بوو. پێش ئەوەی خەمخۆری خۆی بێ خەمخۆری خەڵق بوو. چۆن ئەلێن باوکی هەژاران بوو، دووهەمین ئەم پیاوە بەڕاستی لەگەڵ هونەرمەندان بوو، لەگەڵ کرێکاران بوو. زۆر جار بە ئێمە یەود ئێوە وەکو هونەرمەند ئەبێ پێشەنگ بن، خەڵک گوێ لە ئێوە ئەگرێ، ئەبێ زۆر ئاگاتان لێی بێ. دەبەرەوە کاک نەوشیروان کەسایەتی بووە، یعنی پێش هەموو شتێک، هەموو شتەکانی جارێ بۆ خەڵک ویستووە، ئەنجا ئەگەر بۆ خۆشی ویستی بێ، باوەڕ ناکەم شتیشی بۆ خۆی ویستی بێ. ئەدای ئەوەی کەوا بۆ خەڵک و نیگەرانی بۆ خەڵک بووە. وە کاک نەوشیروان سەرکردەیەتی خاکی، سەرکردەیە بچووکە لە ناو میلەتەکەی خۆیان بوو. ڕۆژێ لە ڕۆژان بە شەش کەسەوە نەشوە بازار یا دە کەس دەوری بگرێت وەکو پاسەوانێک لەبەر ئەو لە ناو میلەتەکەی خۆیان بوو.